پێویستە لەسەر ئەو کەسەی کە دوو ژنی هەیە عەدالەت بکات لە نێوانیانە. رسول الله صلى الله عليه وسلم لحديثك صحيحة أفرمي: من كانت له امرأتان فمال إلى إحداهما جاء يوم القيامة وشقه مائل. هر كسيك اگر دو ژنی هەبێ پێغەمبەر فەرمێ صلی الله عليه وسلم لار بوویەوە بەلای لایەکێکیان، یعنی یەکێکیانی زیاتر دا بەسەر ئەوی تریانە لە مەسروفە لە هەندێک کاروباری مادی ژیانە، پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرمێ لە ڕۆژی قیامەتە دێ بەلەنگی دێتە حوزوری خوای پەروەردگار، یعنی شەلە، یعنی هەموو عالم ئەزانن کەوا ئەو کەسە دوو ژنی هەبووە یان زیاتری هەبووە عەدالەتی نەکردووە. یعنی ئەوانشی کە لە ژیانە کەم ئەندامن لە ڕۆژی قیامەتە بەساغی دێنە حوزوری خوای تەعالی. یعنی ئەوەی کە قاچێکی ئەمڕۆ لە ژیانە لە دنیاە قاچێکی تەواو نییە و شەلە، لە ڕۆژی قیامەتە ساغە. بەڵام کێ ساغ نییە؟ ئەو کەسەی کە زیاد لە ژنێکی هەبێ و عەدالەتی نەپاراستە بێ. عەدالەتەکەش طبعا لە مەسائلی مادیایە، یعنی بۆ نمونە لە مەسروفی خواردن، لە جلوبەرگ، لە شوێنی نیشتە جێبوون، لەمانەیە ئەگینا لە ناو دڵات تۆ یەکیانت زیاتر لەوەی تریان خۆشەوێ، تۆ لە ناو مناڵەکانیشتە ئاوایی، ئەو مناڵەی زیاتر ئیتاعەتەکە تۆ زیاتر لە دڵتا خۆشەویستە. بۆیە لەیرە مەبەست مەسائلە مادیەکانە، جا ئاگامان با لە خۆمان بێ وریابین. زۆر کەسەیە ئیدعایەوەکە من ژنێتر دێنم، کاتێک کە تۆ بە خۆتا ڕانەبینی کە عادل بی، بیر لە ژنی تر مەکەرەوە گینابێ بە قوڕ بەسەرتەوە.